سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ شیکردنەوە دەکەم بۆ ئەڵقەی شەشەمی زنجیرەی The Rings of Power. بێگومان ئەو ئەڵقەیە بەلای زۆرێک لە خەڵکیەوە باشترین ئەڵقە بوو، هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە کە زیاتر لە ئەڵقەکانی پێشتر ڕوونتر بوو، چیڕۆکەکەی بە ئاراستەیەکی باش دەڕۆیشت، لە هەمان کاتدا ئەکشنێکی جوانی تێدا بوو، دەتوانم بڵێم تا ئاستێک لە ساردوسوڕی زنجیرەکەی کەم کردەوە. و وای کرد زیاتر جۆش و خرۆش و حەماسەتمان بۆ زنجیرەکە زیاد بکات. جا باس لە هۆکارەکانی ناکەم کە بە دیاریکراوی ئەم ئەڵقەیە بۆچی وا سەرکەوتوو بوو یاخود بۆچی زیاتر بە دڵی خەڵکی بوو، بەڵکو بۆ کۆتایی ئەڵقەکەی لێدەگەڕێم، یەکسەر دەچینە سەر شیکردنەوەی تەواوی زنجیرەکە. بێگومان هاوشێوەی شیکردنەوەکانی تر ئەم شیکردنەوەیش بێ spoil دەبێ، spoil ی ئەڵقەکانی داهاتووی تێدا نییە، بەڵام بەپێی زانیاری خۆم و توانای خۆم هەوڵ دەدەم ئەگەر بابەتێک هەیە پەیوەندیدارە بەو ئەڵقەیە، پێشتریش لە کتێبەکە باس لێوە کراوە یاخود لە فیلمەکانی پێشتر باس لێوە کراوە، هەوڵ دەدەم لێرە لەو شیکردنەوەیە باسی بکەم و لە هەمان کاتدا پەیوەندیەکەیان بە یەکەوە ڕوون بکەمەوە. لە یەکەم scene کارەکتەری ئادار دەبینین کە دەستی دەباتە ناو هەندێک گژوگیا یاخود جۆرێک لە تۆی دارێک کە پێی دەلێن داری ئەلفرین. دواتریش لە scene ێک کە هەریەکە لە ئێرۆندیر هەروەها برۆنوین لەگەڵ یەکترن، ئێرۆندیر باس لەوە دەکات کە تۆی ئەو گژوگیایە پێش شەڕ دەچێنرێت، ئەمەش وەکو نیشانەیەک وایە کە ڤالارەکان چاودێری ئەو کەسە دەکەن کە ئەو تۆیە دەچێنێت. جا لێرە تێدەگەین لەوانەیە ئادار تا ئێستاش هەندێک لە کلتور و ئادابی ئێڵڤەکان جێبەجێ بکات. لە وتارەکەی بۆ ئێڵڤەکان دەبینین کە واڵدرێک لەوێیە کە کارەکتەرێک بوو پێشتر بینیبوومان لە مرۆڤەکان بوو، دواتر لە مرۆڤەکان هەڵگەڕایەوە ئەوانەی لە ناو منارەکە بوون. ئەوە بوو دواتریش ئادار داوای لێکرد کە کەسێک بکوژێت تاکو دڵسۆزی خۆی بۆ بسەلمێنێت، دیارە لێرە متمانەی پێکردووە لەبەر ئەوەی لەوانەیە کەسەکەی کوشتبێت. ئۆرکەکان هێرش دەکەنە سەر ئەو tower ە یاخود ئەو منارەیە کە مرۆڤەکان لێی بوون. وەک لە شیکردنەوەی ڕابردوو پێشبینیمان کردبوو ڕێک ئەو پلانە جێبەجێ کرا کە باسمان لێوە کرد، ئەوە بوو ئۆرکەکان چوونە ناو tower ەکە، لەوێ دەرگایان بەسەردا قەپات کرا و tower ەکە بەسەریاندا ڕووخێنرا. بەم شێوەیەش ئۆرکەکان بۆ شەوەکە دۆڕان. بەڵام ئەوە بوو بەر لەوەی tower ەکە بڕووخێنرێ، هەریەکە لە ئادار هەروەها واڵدرێک ئەو پەیکەرەیان بینی کە شێوەی ساورۆن بوو، لە هەمان کاتدا دەمانزانی کە شمشێرە نهێنیەکە پەیوەندیەکی هەیە بەو پەیکەرەوە، ئەوە بوو لە کۆتایی ئەڵقەکەش بۆمان دەرکەوت کە پەیوەندیەکە چیە، بینیمان کە ئەوەی tower ەکەی ڕوخاند تەنیا ئێرۆندیر بوو، بۆیە گومانەکە ئەوە بوو ئایا مرۆڤەکان چیان بەسەر هاتووە، ئەوە بوو دواتر وەڵاممان درایەوە کاتێک بینیمان مرۆڤەکان چوون بۆ گوندی تیرهێراد کە ئەو گوندە بووە زۆربەی ڕووداوی مرۆڤەکان لەوێ پیشان دراون لەو زنجیرەیە، لەوێ دیار بوو دوای ئەوەی سەرکەوتنیان بەدەست هێنا لەو شەوە زانیان کە دەبێ ئامادەکاری بۆ جەنگێکی گەورەتر بکەن لەبەر ئەوەی ئۆرکەکان بە تەواوی لەناو نەچوون. دەچینەوە زەریا، دوای ئەوەی لە ئەڵقەی ڕابردوو بینیمان کە مرۆڤەکان لەگەڵ گەلادریل ڕێککەوتن کە بچن بۆ باشوور و بچن لێبکۆڵنەوە ئایا بە جدی ساورۆن گەڕاوەتەوە یاخود ئەو خراپەیە چییە کە لە باشوور ڕوودەدات. لەوێ ئیزلدور دەبینینەوە کە ئەرکی چاودێریکردنی ئەسپەکانی پێدرابوو، ئەو چاوی بە گەلادریل دەکەوێت لەسەر کەشتییەکە، باس لە هیوایەتی خۆی دەکات کە چەندە حەزی کردووە لە نومینۆر دوور بکەوێتەوە. ئەمە شتێکی نامۆیە کە بەتایبەت نومینۆر شارێکی خۆشە، بەڵام دەزانین کە ئەو هەمان هەستی بۆ نومینۆر نیە کە پێشتر هەیبوو، لەبەر ئەوەی وا هەست دەکات کە نومینۆر ئێستا گۆڕاوە و ئەو یاسایانەی کە پێشتر جێبەجێ دەکران و ئەو جوانیەی کە پێشتر لەو ناوچەیە هەبوو ئێستا نەماوە. هۆکارێکی سەرەکی دەکرێت بۆ ئەمە ئەو دەسەڵاتدارانە بن کە لەسەر تەختەکەن یاخود ئەو شانشینە بەڕێوە دەبەن، بە دیاریکراویش ئەوانەی دەوروبەری شاژنن لەوانەش ئێرفەرەزۆن کە پێدەچێت کەسێکی زۆر هەڵخەڵەتێنەر بێت و هۆکارێکی سەرەکی بووبێت بۆ تێکچوونی نومینۆر. جا ئەوانە لە نومینۆر دەچن بۆ کەناری بێرفەلاس، ئەو کەنارەش دەکەوێتە سەر ڕووباری ئاندڵن و بەناو ڕووبارێکدا دەچن تاکو دەگەنە سەر ئەو کەنارە، بەم شێوەیەش دەگەن بە باشووری میدڵ ئێرث. جا پێشتر لە Fellowship of the Ring ئەو شوێنەمان بینیوە یاخود ئەو ڕووبارەمان بینیوە، بە دیاریکراویش کاتێک Fellowship گەشتیان کرد بە دەرگای ئارگۆناث، ئەو کاتەی کە پەیکەری ئیزلدۆر و ئاناریۆنیان بینی، کە ئێستا بێگومان ئەو پەیکەرە نییە لەبەرئەوەی ئیزلدۆر هێشتا بچووکە و ئەو ئەفسانەیە کە پێشتر باسی لێوە کراوە هێشتا تۆمار نەکراوە. هەر لەسەر ئەو کەشتیەش باوکی ئیزلدور کە بریتیە لە ئێلندیل باس لەوە دەکات کە دایکی ئیزلدور چۆن مردووە، شتێکی سەیرە کە دەبینین دایکی ئیزلدور لە خانەوادەیەکی کەشتیوان بووە بەڵام بە نقومبوون مردووە. دەگەڕێینەوە تێرهراد و لای مرۆڤەکان، دەبینین لەوێ ئێرۆندیر خەریکە دەیەوێت شمشێرەکە بشکێنێ، بێگومان هاوشێوەی ئەنگوستیلەکە کە لە Lord of the Rings بینیمان، ئەو شمشێرە شمشێرێکی ئاسایی نییە بۆیە بە ئاسانی ناشکێت. بۆیەشە ئێرۆندێر هەوڵ دەدا کە شمشێرەکە بشارێتەوە و بە برۆنوین دەڵێت کە لە شوێنێک دەیشارێتەوە کە تەنانەت ئەویش نەزانێت. بەڵام دەبین هەر لەوێ ئاشکرایە کە ثیۆ شوێنەکە پێ دەزانێت یاخود بەدوایدا دەچێت. هەر لەوێش دەبین لە ئامادەکاریان بۆ جەنگەکە دژی ئۆرکەکان، جەنگی دووەم یان دەتوانین بڵێن دژی ئۆرکەکان کە لە تیرهراد ئەنجام دەدرێت. دەبین لەوێ. بۆیە بەو متمانەیەی کە بەدەستی هێناوە ئێرۆندیر بووە بە جۆرێک لە سەرکردە بۆ مرۆڤەکان. وەک بینیمان ئەڵقەی یەکەم مرۆڤەکان چەندە ڕقیان لە ئێرۆندیر و ئێڵڤەکان بوو، بەڵام لەو ئەڵقەیە متمانەیان پێکردووە بەتایبەت لەو یارمەتیانەی کە پێشتر داین. سەرەتا دەبینین بەرگرییەکەی تیرهەراس سەرکەوتوو دەبێت. دەبینین بە شێوازێکی زیرەکانە لەڕێی عارەبانەکان چواردەوری ئۆرکەکان دەگرن، دواتریش تیریان تێدەگرن تاکوو ئۆرکەکان زۆربەیان دەکوژرێن. بەڵام هەر کەمێک دواتر بۆمان بەدەردەکەوێت کە زۆربەی ئەوانەی لەوێ مردوون ئەسڵەن ئۆرک نەبوون بەڵکو مرۆڤەکان بوون، ئەو مرۆڤانە بوون کە پێشتر لەگەڵ والدرێک هەڵگەرانەوە و چوونە لای ئادار، بەڵام دیارە ئادار وەکو تەڵەیەک بەکاری هێناون، وای کردووە کە مرۆڤەکان لەگەڵ یەکتری شەڕ بکەن و یەکتری بکوژن تاکو کەمترینیان لێ بمێنێتەوە دواتر خۆی هێرش بکاتە سەریان و بە ئۆرکەکان هێرش بکاتە سەریان. هەر بۆیە شەڕێک دوای ئەوە هێرشی دووەم ئەنجام دەدرێت کە هێرشە سەرەکیەکەیە، لەوێ برانوین بریندار دەبێت. لە ڕێی scene ێکی جوانەوە کە پێشتر لە trailer ەکە کورتەیەکمان لێ بینیبوو، دەبینین تێدەگەین کە بۆچی ئەو زنجیرەیە خەرجیەکی وای لێکراوە و ئەو پارەیە لە چی سەرف کراوە. ئەو کاتەی کە سوپای نومینۆریەکان بە ئەسپ بەرەو لای تیرهەرات دێن بەڕاستی scene ێکی زۆر زۆر جوانە هەم لە ڕووی سینەماتۆگرافی هەم ئەوەی کە سوپاکە هیچی وابزانم CGI نیە. بەڵکو زۆرینەی دەکرێ سوپای ڕاستەقینە بن یاخود خەڵکی ڕاستەقینە بن کە بە ئەسپەکان دەڕۆن. چەندە بڵێم پێم وایە لە چێژی ئەم scene ە کەم ناکاتەوە و دەتوانم بڵێم ئەمە یەکەم دەرگای کرانەوە بوو بۆ زنجیرەکە. بەڵام لێرەش یەک پرسیار دروست بوو، ئایا ئەوان چۆن یەکسەر زانیان شەڕێک لە ناوچەی تێرهەرات دەگوزەرێت و ئاوا هێرشیان کردە سەر؟ وەک ئەو وایە کە هەر گەیشتوون بە کەنارەکە یەکسەر سواری ئەسپەکانیان ببن و هێرشیان کردبێت. ئایا چۆن هەواڵەکەیان پێگەیشت هیچمان لەبارەیەوە پیشان نەدرا. سەرەتا پرسیارەکە ئەوە بوو بۆچی ئادار هەموویان ناکوژێت، بەڵام دواتر بۆمە دەردەکەوێت کە پێویستە هەندێکیان بە زیندوو بهێڵێتەوە تاکو شوێنی شمشێرەکە بزانێت، ئەوەیە وەکو بارمتەیەک بەکاریان دێنێت تاکو هەڕەشە لە ئێرۆندیر بە دیاریکراوی بکات تاکو وای لێ بکات کە شوێنی شمشێرەکە ئاشکرا بکات، ئەوەیە لە کۆتاییش بینیمان ثیۆ شوێنەکەی ئاشکرا کرد کە پێشتر بەدوای ئێرۆندێردا چووبوو و زانیبووی کە شمشێرەکە لە کوێ دەشارێتەوە. بێگومان شاردنەوەی شمشێرەکەش نازانم جا ئەوە بڕیاری نووسەرەکانی زنجیرەکە یاخود بڕیاری ئەو کارەکتەرەیە وەکو کارەکتەری ئێرۆندیر، بەڵام گەوجانەترین شوێن بوو کە شمشێرەکەی لێ بشارێتەوە کە ڕێک ژێر زەمینەکە بوو، بەتایبەت کە ئەو گوتی نابێ برانوینیش پێ بزانێت لە کاتێکدا لە شوێنێکی ئاوا ئاسانە کە دەکرێ هەموو خەڵک پێ بزانێت. دەبینین ئادار ئەرکێکی تایبەتی هەیە بۆ واڵدرێک کە دواتر بۆمان بەدەر دەکەوێت و ئەوەیە شمشێرەکەی پێ داوە، ئەوجا دێینە سەر چوارەم شەڕ، ئەگەر شەڕەکان جیا بکەینەوە پێم وایە ئەمە چوارەم شەڕە و گەورەترین شەڕ و بەچێژترین شەڕیشە کە لەم ئەڵقەی ئەنجام دەدرێ. دەبینین لە ڕێی چەند scene ێکی زۆر جوانەوە پیشان دەدرێت لایەک بە ئەزموونی گالادریێل لە سواربوونی ئەسپ و کوشتنی ئۆرکەکان، بەتایبەت لە ڕێی جووڵە نایابەکانیەوە بەڕاستی سەرنجڕاکێشە. زیرەکی و بەتوانای هەریەکە لە هالبراند و ئێرۆندیر دەبینین لە شەڕکردن، لە هەمان کاتدا scene ێک دەبینین کە ئیزلدور باوکی خۆی ڕزگار دەکا، ڕێک هاوشێوەی ئەو scene ەیە کە لە Lord of the Rings ئەو کاتێک کە ئێلەندیل دەمرێت ڕێک ئەو کاتە کە ئیزلدور دێتە سەر سەری. پێم وایە ئەم گونجاندنەش بڕیارێکی زۆر دروستە، بە تایبەت دەبینین کە هەندێک گونجاندن لەگەڵ فیلمەکانی پیتەر جاکسن ئەنجام دەدرێ، پێم وایە ئەم گونجاندنانە زیاتر چێژ بۆ زنجیرەکە دروست دەکەن و زیاتر وات دەکەن کە بینەر ڕاستەقینەکان و fan ڕاستەقینەکانی Lord of the Rings کە ئەوانەی پێشتر فیلمەکەیان بینیوە و چێژیان لێ بینیوە زیاتر چێژ لەو زنجیرەیە ببینن. جا هەرچەندە من لە مێژە گوتوومە خۆم زۆر هاندەری ئەکشن و ئەوانە نیم بەتایبەت لە فانتازیاکان ئەوەندەی هاندەری سیاسەت و شتەکانم هەر بۆیەش هەمووان دەزانن کە من چەندە هاندەری Game of Thrones و House of Dragon م کە بەم دوایانە هاتووە بەڵام لەگەڵ ئەوەشدا پێم وایە جیهانەکەی تۆڵکن بە ئەکشنەوە جوانە بەتایبەتیش ئەو ئەکشنەی کە choreography و سینەماتۆگرافی و شتەکانی جوانە. جا ئەو ئەکشنەش کە لەم ئەڵقەیە پیشاندرا پێم وابێ شتێکی وای کەمتر نەبوو لەوەی کە لە فیلمەکان پیشاندرا، ئەو کۆریۆگرافەی کە بۆ کارەکتەرەکان و بۆ ئەسپەکان و شێوازی جوڵە و تەنانەت کامێرا و شتەکانیش ئەنجامدرابوو پێم وابێ شتێکی زۆر نایاب بوو. لە کۆتایی شەڕەکە دەبینین کە ئادار هەڵدێت، بە دوایشیەوە گالادریێل و هالبراند دەڕۆن. دەبینین دواتر بۆمە دەردەکەوێت کە لەوانەیە ئەمە هەمووی هەڵخەڵەتاندن بێت و لەوانەیە جۆرێک لە کات بەفیڕۆدان بێت لەلایەن ئادارەوە تاکو وا لێبکات کات بە والدرێک بدات تا بچێت و لەسەر چیاکە کارەکەی خۆی بکات. هەر لەوێش هالبراند بە دووبارە شێوازێکی کۆریۆگرافی جوان، سینەماتۆگرافی و جوڵەیەکی زۆر جوان دەبینین ئادار دەوەستێنێت. لەوێ کاتێک خەریکە بیکوژێ باس لەوە دەکا کە ئایا ئەوی لەبیرە، هالبراند باس لەوە دەکا ئایا ئادار ئەوی لەبیرە بەڵام ئادار نایناسێتەوە. لێرە بۆمان بەدەر دەکەوێت کە دەکرێ مێژوویەک لە نێوان ئەو دوو کارەکتەرەدا هەبێت، جا ئایا مێژووەکە چییە؟ لە کۆتایی ڤیدیۆکەش هەندێک بیردۆز دەخەمە ڕوو کە وای بۆ دەچم ئەوە مێژووەکەیان بێ، بەڵام لێرە باسی ناکەم تا نەبێتە spoil. دوای سەرکەوتنیان لە کۆتا جەنگ و گەورەترین. دەکەین جەنگ، دەبینین خەڵکی نومینۆر لەگەڵ خەڵکی گوندەکە ئاهەنگیانە. لەوێ لە هەمان کاتدا دەبینین ئیزلدۆر و هاوڕێکەی ڕادەسپێردرێن کە لەگەڵ گەلادریێل بچن بۆ ئەوەی کە دواین ئۆرکەکان بکوژن و دەستگیریان بکەن. هەر لەوێش ئەو لێکۆڵینەوەیە دەبینین کە گەلادریێل لەگەڵ ئادار دەیکات. لەوێ پێی دەڵێت تۆ مۆریاندۆری، واتە ئەو ئێڵفەی کە لەلایەن مۆرگۆثەوە گۆڕدراوە. بەڵام ئادار خۆی ناو دەنێت ئوروک. ئەمەش جۆرێکی تاریکتری ئۆرکەکانە یاخود جۆرێکی دیاریکراوی ئۆرکەکانە. لە هەمان کاتدا ئادار باس لە پلانی ساورۆن دەکات کە چۆن دوای مۆرگۆث هەوڵی دا چارەسەری جیهان بکات، لە هەمان کاتدا هێزی بینینی جیهانێکی نادیار کە پێی دەڵێن Wraith هەوڵی دا ئەو هێزە بەدەست بێنێ. پێشتریش لە Lord of the Rings بینیمان کاتێک فرۆدۆ ئەڵقەکەی لەدەست دەکرد دەیتوانی بچێ بۆ ئەو جیهانە و جیهانی نادیار یاخود Wraith ببینێت. جا دیارە ساورۆن تاکو ئەو هێزە بەدەست بێنێت کە بتوانێت بچێت بۆ ئەو جیهانە، چۆتە ئەو قەڵایە کە لە ئەڵقەی یەکەم بینیمان، لەوێ منداڵەکانی ئادار کە بە دیاریکراوی ئەو ئۆرکانەن بوونەتە قوربانی و کراونەتە قوربانی تاکو ئەو هێزە بەدەست بێنێت. لەبەر ئەوەش کە ئادار ئەمەی بەدڵ نەبووە بۆیە بە قسەی خۆی ساورۆنی کوشتووە. دواتریش هاتۆتە باشووری Middle Earth، لەوێ هەوڵیداوە بە پلانێک لە تاریکی دا بژین یاخود ئەو ناوچەیە بکات بە تاریکی، هۆکارەکەشی ئەوەیە کە ئۆرکەکان ناتوانن لەبەر تیشکی خۆر بژین، بۆیە هەوڵ دەدات کە ئەو شوێنە بکات بە شوێنێکی تاریک، ئەوەیە کە لە ئەڵقەی ڕابردووش بینیمان کە سەیری خۆری کردبوو دەیگوت کە بیری ئەو خۆرە دەکات، وەک ئەوەی کە هەوڵ بدات خۆرەکە لەناوببات یاخود خۆرەکە ون بکات، ئەوە بوو بینیمان لە کۆتاییدا چۆن کردی لە ڕێی تەقاندنەوەی Mount Doom یاخود ئەو چیایە کە پێی دەڵێن Mount Doom ئەوە بوو گڕکانێکی لەسەر هەڵسا. هەر لەوێ گەلادریێل سوێندی ئەوە دەخوا کە دوای کوشتنی هەموو ئۆرکەکان لە کۆتاییدا ئادار بکوژێت، بۆیەشە ئادار پێی دەڵێ کە من و تۆ جیاوازیی وامان نییە، هەردووکمان پڕین لە تۆڵە و ڕق. ئەمەش بە جۆرێک گەلادریێلیش دەکات بە جۆرێک لە ئوروک. لە کۆتاییشدا لە سینێکی تر کە زیاتر گومان دروست دەکات دەبینین ئادار لە هالبراند دەپرسێت ئایا تۆ کێیت؟ بەڵام هالبراند هیچ جوابێک ناداتەوە. دوای ئەوەش لەلایەن شاژنی نومنۆرەوە هەریەکە لە برۆنوین دەکرێت بە شێوازێک لە پاڵەوان یاخود وەکو پاڵەوان سەیر دەکرێت، لە هەمان کاتدا بە شێوازێکی زۆر سەیر و لەناکاو هالبراند دەکرێت بە پاشای باشوور. ڕاستە ئەمە پێشتر پێشبینی کراوە بەڵام ئەوەی کە خەڵکەکە بە ئاسانی قبوڵی دەکەن شتێکی جێی گومانە، ئەمەش لە بەشی spoiler ەکە زیاتر ڕوونی دەکەمەوە. لە دەرەوە ئێرۆندیر شمشێرەکە دەداتە ثیۆ تا بیداتە نومینۆریەکان تا ئەوانیش فڕی بدەنە ناو زەریا، بەڵام لەوێ شتێک جێی گومانە بۆچی شمشێرەکە دەداتە ثیۆ بۆچی بۆ خۆی نایانداتێ؟ ڕاستە پێدەچێت بۆ ئەوە بێت کە متمانە بۆ خۆی پەیدا بکات یاخود ئەو هێزەی کە پێشتر هەستی پێکردبوو خۆی هەوڵبدات لە دەستی بدات، بەڵام جۆرێک جێی گومانیشە بەتایبەت کە کەسێکی وەک ثیۆ جێی متمانە نییە و چەندان جار هەڵەی کردووە یاخود چەندان جار چاودێری کردن و لە کۆتاییدا خیانەتی لێکردوون. لەلایەکی تریش هەریەکە لە ئێلندیل و ئیزلدور دەبینی کە باس لە ئەسپەکە دەکەن و پەیوەندی مرۆڤ یاخود پەیوەندی ئەوەی کە سواری ئەسپەکە دەبێت لەگەڵ ئەسپەکە چۆن دروست دەبێت. لەوێ دەبینین ئێلندیل ئەو زانیاریانەی لەلایەن دایکی ئیزلدورەوە بۆ ماوەتەوە و دەتوانم بڵێم بۆ یەکەمین جاریش پەیوەندی باشی نێوان ئەو باوک و کوڕە دەبینین. دەچینە لای واڵدرێک ئەو شمشێرەکەی بەکارهێناوە بۆ کردنەوەی سەدەیەک، دوای ئەوەش کە سەدەکە بۆتەوە ئەو ئاوە بەو تونێلدا چووە کە پێشتەر ئۆرکەکان دروستیان کرد، بۆیەشە تێدەگەین کە خودی تونێلەکان بۆچی بوون لەوێ ئەرکەکەمان بۆ وەدەردەکەوێ و گرنگی تونێلەکانمان بۆ وەدەردەکەوێ، دەبینین لەوێ ئاوە ساردەکە دەڕوات تاکو دەگاتە لای گڕکانەکە، ئەو گڕکانەی کە لەژێر چیای Mount Doom ە ئەوەیە لەگەڵ گڕکانەکە تێکەڵ دەبێ و لە کۆتاییدا دەتەقێتەوە. هەر بۆیەشە لە کۆتا سینەکان دەبینین گڕکانەکە زۆر مەزن دەبێت لە سینێکی زۆر جوان و visual effect ێکی زۆر جوانی هەیە، دەبینین گڕکانەکە چۆن تەواوی ناوچەکە دەگرێتەوە، شوێنەکە بە خۆڵەمێش دەورە دەدرێت یاخود شوێنەکە هەمووی تاریک دەبێت، بەمەش هەریەکە لە گوندی تیرهێرات بە خەڵکەکەیەوە لەوانیش بە گەلادریێلەوە دەکەونە ناو گڕکانەکە و ناو ئەو تاریکیە. لە ساتێکی زۆر کەمیشدا دەبینین کە ئادار هەڵاتووە، نازانین چۆن هەڵاتووە، لێرە یەکسەر زنجیرەکە تەواو دەبێت. جا بەر لەوەی rating ی خۆم یاخود ڕای خۆم لەبارەی ئەو ئەڵقەیە بڵێم، هەندێک بابەت هەن کە باسیان دەکەم لەوانەیە spoil بن، هەرچەندە دڵنیا نیم لەبەرئەوەی منیش چیرۆکەکە نازانم، چونکە خودی چیرۆکەکە لە هیچ کتێبێکەوە وەرنەگیراوە بەڵکو تەنیا کارەکتەرەکان هی کارەکتەرەکانی Lord of the Rings و تۆڵکینن، بەڵام هەندێک بۆچوون باس دەکەم یاخود هەندێک بیردۆز باس دەکەم کە لەوانەیە ئەگەر لە داهاتوودا ڕوو بدەن ببن بە جۆرێک لە spoil. بێگومان لەوەتەی ئەڵقەکە دەستی پێکردووە هەموو هاندەرەکان یاخود هەموو ئەوانەی کە سەیر ئەڵقەکە دەکەن بیر لەوە دەکەنەوە ئایا ساورۆن کێیە؟ زۆربەمان بۆ ئەوە چوین کە لەوانەیە ئادار هەبووبێت، بەڵام لە ئەڵقەی ڕابردوو بە دیاریکراوی بینیمان کاتێک شوبهێنرا یاخود کاتێک ناوی ئەوەی لێنرا کە ساورۆنە زۆر توڕە بوو، بۆیە تۆزێک گومانەکان لەسەر ئەو لاکەتن، لە هەمان کاتدا بۆ ئەوە دەچوین کە ئەوانەی کە سپیەکان بوون بە دیاریکراویش ئەوەی ناوەڕاستە کە پێدەچێ ئەو هەبووبێت، بەڵام هەتا. ئێستا شتێکی وامان لەبارەوە نەزانیوە. هەندێک جاریش گومانی ئەوەمان دەکرد کە لەوانەیە پیاوە نامۆکە هەوبێ کە لای هارفوتەکانە، بەڵام لەبارەی ئەویشەوە تا ئێستا زۆرمان نەزانیوە و زیاتر لەوە دەچێت کە ئەگەر کارەکتەرێکیش بێت کارەکتەری گانداڵف. لە هەمان کاتیشدا هالبراند هەبوو کە بۆچوونێک هەبوو دەیگوت هالبراند ساورۆنە، بەڵام من خۆم سەرەتا وام دەزانی کە باگەریشی زۆرە و نازگوڵە، بەڵام ئێستا بەتایبەت لەگەڵ ئەم ئەڵقەیە تۆزێک گومانی ئەوەم لۆ دروست بووە کە لەوانەیە هالبراند ساورۆن بێت. با هەندێک لە بیردۆزەکان باس بکەین یاخود هەندێک لە scene ەکان ڕوون بکەینەوە کە چۆن دەکرێ ئەو ساورۆن بێت. یەکەم scene دەبین لە کۆتاییەکەیدا چۆن ئاوا بە ئاسانی بوو بە پاشای باشوور لە کاتێکدا هیچ کەس بە تەوای ئەو ناناسێ تەنیا ملوانکەیەکی هەیە کە لۆگۆیەکی لەسەرە کە لۆگۆی پاشاکانە چۆن دەکرێ ئەو لۆگۆیە هەڵخەڵەتێنەر نەبێ دەبینین لە ناکاو هەموویان باوەڕی پێ دەکەن. لە کتێبەکەشدا دەڵێ کە ساورۆن کەسایەتیەکی هەڵخەڵەتێنەری هەبووە لە هەمان کاتدا ئەو کاتەی کە کتێبەکە باسی لێوە دەکا یاخود ئەو تەمەنەی کە کارەکتەرەکان لێی دەژین ئەو کاتە ساورۆن هێشتا شکلی نەگۆڕاوە بۆ کەسێکی خراپەکار بەڵکو شکلی مرۆڤێکی ئاسایی هەبووە. لە لایەش تر دەبین لەو scene ەی کە ویستی ئادار بکوژێت پرسیارەکە ئەوە بوو بۆچی ڕقی لە ئادارە؟ ڕاستە ئادار گوتی کە لەوانەیە من هاوسەری تۆم کوشتبێ یاخود من منداڵی تۆم کوشتبێ، بەڵام دەکرێت لەمە زیاتر بێ ئەسڵەن دەکرێ خودی ساورۆنی کوشتبێت، هەمووشمان دەزانین کە ساورۆن دوای ئەوەش کە مرد هەڵساوەتەوە، بۆیە دەکرێ ئادار ساورۆنی کوشتبێت و دواتر ساورۆن لە شێوازی ئەو مرۆڤەی کە ئێستا دیارە لە شکلی هالبراند هەڵسابێتەوە، هەر بۆیەشە هالبراند بیەوێت تۆڵە لە ئادار بکاتەوە بیکوژێت. گومانەکانیش زیاتر دەکەن کاتێک ئەو کاتێک کە ئادار بەند کرابوو لە کۆتاییەکەیدا هالبراند ڕۆیی، ئادار لێی پرسی ئایا من تۆ دەناسم؟ لەوێ هالبراند وەڵامی نەدایەوە، ئەمە دیسان گومانەکان زیاتر دەکا لەوەی کە ئەو ساورۆن بێت. بەڵام بەڵگە و گومانی لە هەموویان گەورەتر پێم وایە ئەوەیە کە دەبین لە scene ێک لەگەڵ گەلادریێل باس لە هەستەکانی خۆیان دەکەن لە کاتی شەڕەکە، باس لە بەیەکەوە بەسترانی هەستەکانیان دەکەن لەگەڵ ناخی خۆیان. ئەمەش ڕێک هاوشێوەی ئەوەیە کە ساورۆن لە Lord of the Rings چۆن ئەڵقەکەی ئەو ئەڵقەیە کە Lord of Rings هەبوو و هەموو ڕووداوەکانی لەبارەوە بنیات نرابوو چۆن ئەو ئەڵقەیە لەگەڵ تاریکی بەیەکەوە بەستەوە. دەبین لەوێش هەردووکیان باس لەوە دەکەن کە ئەو هەستەی لە ناخیاندا هەستیان پێکردووە لە کاتی شەڕەکە هەوڵ دەدەن یاخود حەز دەکەن کە لە ناخیان بیبەستنەوە. ئەمەش پیشانی دەدات کە لەوانەیە چیڕۆکێکی خۆشەویستی لە نێوان ئەو دوو کارەکتەرە هەبێ. جا شتێکی زۆر جوان دەبێت بەتایبەت بۆ چیرۆکەکە کە خراپەکارەکە بکەوێتە داوی خۆشەویستی دوژمنەکەی خۆی بە پێچەوانەشەوە باشەکە بکەوێتە داوی خۆشەویستی دوژمنەکەی خۆی. پێم وایە ئەمە هەم بۆ چیڕۆکی زنجیرەکە هەمیش بۆ شێوازی بەرەوپێشچوونی ڕووداوەکان شتێکی زۆر سەرنجڕاکێش دەبێت و جوان دەبێت. ئەمە دەربارەی ئەوەی ئاخۆ کێ ساورۆنە، ئەو بیردۆزێک کە من بۆی دەچم تاکو ئێستا پێدەچێ هالبراند ساورۆن بێت. لەلایەش تر پێدەچێ ئەو کۆتایە کە لەو ئەڵقەیە بینیمان کۆتایی دروستکردنی ئەو ئەڵقەیە بێ کە پێی دەڵێن ئەڵقەی هێز، لەلایەش تریشەوە ئەو لایە کە کەلەبریمبۆر و ئێلرۆند و ئەوانەی لێ بوون دەکرێ لەوێش tower ەکە دروست بکرێ، واتە دەکرێ ببن بە دوو ئاست یەکێکیان خراپەکار کە لە باشووری Middle Earth ە ئەوەی تریش لە لیندن و ئەو شوێنانەی کە دەکەونە باکوورەوە زیاتر لەوێش دەکرێ باشەکە دروست بێت، جا لێرە لەوانەیە زنجیرەکە لەسەر ئەو دوو بنەمایە بنیاتن برێت. جا وەک باسم کرد ئەم ئەڵقەیە باشترین ئەڵقەی زنجیرەکە بوو، من بەڕای خۆم تا ئێستا باشترینە کە پێشکەش کرابێ، بە دیاریکراویش هۆکاری سەرەکی پێم وایە دەگەرێتەوە بۆ ئەوەی کە focus ی سەرەکی زنجیرەکە یاخود focus سەرەکی ئەو ئەڵقەیە تەنیا لەسەر یەک storyline بوو و هەموو تەرکیزەکەی لەسەر ئەوە بوو کە ئادار شمشێرەکە بەدەست بێنێت و شەڕ لەگەڵ مرۆڤەکان بکات و دواتریش کە ئەوە بوو جەماعەتی نومینۆر هاتن. لەلایەش تریش پیشاندانی ئەکشنێک کە شایەن بە جیهانی تۆڵکینە پێم وایە هۆکارێکی زۆر زیاتر بوو کە وا بکات زنجیرەکە یاخود ئەڵقەکە زیاتر بە چێژ بێت و لە هەمان کاتدا ڕوونکردنەوەی چیرۆکەکانیش ڕوونکردنەوەی storyline ەکان زۆر بە جوانی لەم ئەڵقەیە پیشان درا. بێگومان من ئەم ئەڵقەیە 9 لە 10ی پێ دەدەم، پێم وایە ئەڵقەیەکە کە شایەنی پێهەڵدانە و هی ئەوەیە بڵێین کە ئەم زنجیرەیە شایەنی ئەوەیە هەلیش پێ بدرێت کە لەوانەیە لە داهاتوودا بتوانێ مونافەسەی زنجیرە هەرە مەزنەکان بکات. لە هەمان کاتدا لەوانەیە لە ئەڵقەکانی داهاتووش زیاتر سەرنجڕاکێش بێت بەتایبەت کە دەبین هارفوتەکانیش خەریکە لەو ناوچەیەن و یاخود گەشتیان کردووە بۆ ناوچەی باشوور و تێکەڵ بەو storyline ە دەبن، لە هەمان کاتدا کورتە باڵاکان و elf ەکانی تریش دێنە ناو storyline ەکان و لەوانەیە شتەکە زیاتر سەرنجڕاکێش بێت. من ئوسامە ئەحمەدم، سوپاس.